تێگەشتینی نەدارم چی بێ ماڵەوە لای تۆ عاشق بوو دیاری و خەڵات و ماڵ نەزانی دوای تۆ گریان ئەم کاتە و هەموو کاتتان باش بینەرانی عزیزی تەلەڤیزیۆنی جیهان لەم کەشە پاییزی و خۆشەی ناو زانکۆی جیهان هەولێر گەڕامە وڵاتان لە پرۆگرامێکی تری ڕۆژانەی زانکۆ تەوەری ئەم جارەمان تایبەت دەبێت با پرسیارەکەشمان لێرەدا ئەوەیە ئایا ئەم کەسایەتیەی کە لە ناو سۆشال میدیا هەتەو بەکاری دێنی هەمان ئەو کەسایەتیە کە لە ژیانی ڕاستی خۆدا لە ڕۆژانە لە زانکۆ لە کاتی ئیش لە ماڵەوە بەکاری دێنی یان نەخێر ئەم پرسیارە و چەندین پرسیاری تر گفتوگۆ دەکەین لەگەڵ قوتابیانی زانکۆی جیهان هەولێر لەگەڵمان بن سلام عليكم برا كنا باش رخصه دادن شم لني مثلا عزيزه طبعا دو برادري خومن لا همان كلاسي خومن سلام عليك عزيز سلام لك شكاك عزيز كاك مات كاك ران سلام لك سلام لك شكاك بيت باش باش توري امروي بروغرامي روجاني زانكو تايبتا با او كسياتي كلا سوشيال ميديا حتى همان او كسياتي كلا روجاني خودا بكاري ديني يا نخير بلي بتاكيد او كساتيا چونك من خوم يكم لو انا ضدي او ما نازم بكود يا كيف تي تشي بدان تصنع بك چونك او شتكو ملقاش بلو يعني دابتن من يككم لو اني ضدي او ما كساتي خود بقول الى السوشيال ميديا ولا واقع كسيكي تربي باشا چون دزانی کوا کساتی د سوشل میډیا همانه او کساتی کله روزانه خو دا به کار دیني ما بس لچشته کوا دزانی کوانی زای چې به په او شانې روزانه خو ته دکې تو زانی شتکه فطره یعنی شتکه بهره یعنی له خو ته شتکه شدکه یعنی په وس ناکه تو خو درس کې درس کراو بی و نمونه لا سای کساتی بکې لا سای کسی کی بناو بانک بکې یعنی برای من هیڅ معنی کی نیه خود وابزانم زور فولوت هەیە لە ئینستاگرام وابزانم بله جیاوازی ژیانی ڕۆژانە لەگەڵ ژیانی سۆشال میدیا هەیە کە لە ڕووی ئەوەی کە تۆ بتوانی ئەو کەسایەتیە هەمان ئەو کەسایەتی بیانە ئایا پێویستە کە تۆ کەسایەتیەکەت هەمان ئەو کەسایەتی بی کە لە ڕۆژانەی خۆدا بەکاردێنی و چ شتێک گرینگە لەم شتەدا پرسیارێکی تر لێ دەکەم لە ڕووی ڕسمگرتنەوە فیلتەر بەکاردێنی نا زۆر زۆر کەم زۆر بەکەمی من هاوڕێکانم دەزانەوە کاکران دەزانن من یەکێکم لەوانەی چەند ڕۆژێک پێش ئێستا پۆستێک کرا بوو گوتیان بزنسمانێکە على ئاساس ئیلۆن ماسک شەریکەی سناپچات بکرێتەوە گوتی وی شەریکەی سناپچات دەکرمە و فلتەرەکان هەمووی لا بم بۆ ئەوەی خەلکەکە لەسەر ڕاستیەکەی خۆیان دەربچن بە واقعی دەربچن من زۆر خۆشحال بم بۆ بڕیارە زۆر بە جەماعەتەکانی مش دەگوتی یعنی شتێکی زۆر طبیعی من یەکم لەوانەی زۆر بەکەمی فلتەر بەکاردێنم دەتوانم سەردانی پرۆفایلەکەم بکەم بزانم فلتەرم بەکاری ناوە یان والله وا بزانم ئەوە مشکلە زیاتر لە لایک چەکانەوە دەبێ ئەوانەی کە لێ ڕاهاتینە فلتەری بەکاربێنن ئەگەر هاتوو ئیلۆن ماسک وەکو تویتەر ئەمەش بکڕی والله ئەوجا کارەساتێکی گەورە دەبێ بەڕاستی دەچمە لای ئەوریام سڵاو دەبێت سڵاو لە تۆش کاگ ئەم کەسایەتی کە ئێستا هاتە هەمان ئەو کەسایەتی کە لە سۆشال میدیا بەکاردێنی بەدڵنیایە من بۆ خۆم گۆڕم هەر ئەو کەسە دەون کە هەمە یعنی هیچ پێویست ناگات کە لە سۆشال میدیا یان هەر لە مەپەڕێکی تر خۆم گۆڕم زۆر احتیاط هەر ئەو کەسە دەون کە هەمە هیچ کەسێک دەناسی کە لە واقعدا لە ڕاستیدا ژیانی کەسایەتیەکی هەبی لە سۆشال میدیا کەسایەکی بەدڵنیایەوە یعنی زۆر جار شەخس هەبووە چۆپارەی قرز کرد تا جلوبەرگی بکڕیت دوایش وەکی دیشە ها دەبینی کە لە سۆشال میدیا جلوبەرگی چۆنەوە یان نازانم چۆنەوە چۆن نیە ئیدی وەکی دیش ژیانی ڕاستەقینەی دەبینی هیچ ئەوە نییە کە لە هین لە سۆشال میدیا دەبینی خۆت بەڵام خۆشیەکان خۆت زیاتر دەردەخێ و ئایا ئێستا قسەیەک هەیە دەڵێن ژیانی سۆشال میدیا و ئینستاگرام و فەیسبوک ئەوان هەموو فێکە لەبەرەوەی تۆ خۆشیەکانی خۆت دەردەخی ناخۆشیەکانت بڵاو ناکەیەوە چونکە نه شرنی نه وانی با پوسته شرنی همش تک کتو بلی بس خوشی کن در خیه هی سا زور پبلیک فیگر من هی خوشی نه خوشی کنی خوی اندر دخن و نه زنم برای من هر تو او کس بی که هی بیست نه که هیچ خود بگوری و هر وکو خود با دست کن دخن خوشی زور سپاس مله لیر داشتی کتره بونمون هر اپلیکیشن هر اپیک بیت اینستاگرام بیت فیس بیتن فیسبوک سناپ چات بیت تو کاش تیک پیش کاش دکه ناورو که کته محتوا کته تو بوایا تو مفاب خلقی بگنی وایا تو بیست نه که کەسی تر لە خۆت دروستکە و ئەو ڕژیانی ڕۆژانە ئێستا زۆر کەس مانەیەێت من پۆبلیک فیگەرم یان من بەناو بانگم یان من شتێکم هەیە پێشکەشی خەڵک دەکەم
تنانت هیچ چیزی پنیه جگل روزانه خویا روزانه خویتی و خوشی درست ده خوی دگوریتن یعنی کساتی خوی دگور کس او کسانیه که وی واقع لواقع لواقع ده هیا هیچ جوازی هیچ پیوندی با اونیه تو جیانی روزانه خود بینی نه و جیانی واتا تو لگلا و دانی کساتی خود بگوری ل سوشال میدیا همون یکی کم صدیا وشن هنو بله زور زور سپاس آن دکم دست کانتا خوش بی زور بخیر بی زور سپاس بردامی لگلا و بینرانی عزیز لگل مابن سلام تعالی به طبعا سه خطابی تریزان کو جان هولی لیریا دموی ل سرت ابزان آور زوی کلیک و والله الحمد لله زور خوشه زور خوشه برنامه روزانه زان کو لگل تانی توری ام زاری برنامه من درباره کساتیه ام کسایتی که لجیان روزانه خود بکاری دینی و حتی همان او کسایتی که لسوشال میدیا بکاری دینی؟ ای طبعا چون؟ یعنی هندك زار هي لجیان روزانه من دلوانه من هاوره که خوشه ایستم پوز بکم لوانه او روزی کارکم کرد بی ان پیکوت بینا داره هر اوشتانم پوست کرد بی یعنی اوانی ابریم شتاکی تایبد لسوشال میدیا بکم و پوست بکم يعني خود دلي ام جياني كلا سوشيال ميديا دا بلاو دا كما همان او جياني كلا راسي دا هما بالضبط يعني تبي اذا كان جياني تي بكار بينم ك جياني كان راس نبيتن دور بلا راستي يعني برادر كانم ام بناس نبرين يعني او رو ام لا قلب ام هيش تكي واينه كد هيش تكي تايبت كم بس دا بشو سوشيال ميديا هيش كسك هيك ديناسي لراسي دا جياني كسايتي كي هي بلا ام سوشيال ميديا كدي بيني كسايكي تي زور جياواستري هلوي كدي بيني لراسي دا نا والله نا والله نيا استاوت خوش السلام تو لقل شي دا خوت شي بكارديني جياني روجاني خوت لا سوشيال ميديا ولا واقع دا هنا ماشتا والله من بس شتي يعني بوزيتيف يعني بلا دا كما شي يعني خوش كاني خوت بلا وناكي نا قد قد باشا زوجة إيجابي بي بلا ده كمان باشا بوشي بس خوشة كان بوشي نا خوشة كان يشد بلا وناكي لبرت شو كارك والله يعني حزنا كم يعني الشكا بس بو تعبد مو بين بي يعني حزنا كم كسي كتير خفت دار كم ونام الزور بيتو أو جسانا أقر تو فرموية لير أورا بيشو كشني أورا بيشو دمي بسيارك جواز ترد ليف كم حسابكت بابليكا يان تايبتا والله يعني تايبتا تايبتا باشا يعني اول جاني سوشيال ميديا خو تايبتا بهندي كسوا ام كسانه هر او كسانه كلا جاني راسي دا دي بيني ودا الناس يان خز من كسن شينو ايه هاوري كان من زياتر اواني كروجانا دا ام بينم ز خز من كسن او هاورياني وات او هاورياني كلا جاني راسي دا هي لا سوشيال ميديا همان هاوري همان هاورين باشا كم جانت بي خوشتر هاوريتي لكاتي راسي دا لهات نظام كساتي لقوان يان لا سوشيال ميديا لا جاني روجانا زياتر خوش روك للسوشيال ميديا كونتاكت ان زياتر للسوشيال ميديا يعني لا زانكو يا استا لو كاتل بيكوان كذا شنو شهر بيكوان يعني قصا كردنو صحبته وقفتو بالضبط بالا بيكوين تك لو انا بيكو دانش خوشي شي او روجي بجيرينا لو انا بلاين دان لبوس بين بيكو صدق تنسيق زليج ده كان يعني بالضبط زر بيزار او زر زار دبي نو برادري كلغري كنزلي واكي بالضبط جاره مخالف ايش دبي دبي مخالف ايش دبي يعني دلي ودا كم وانا وناك اورج اتفاق ما كسكرابي لبر كان اولا برينا كل هذا هي خبطه عندها با برتي راكيش برتي راكيش باشا يعني سزا سزا قرسك هيك سكانه وي برتي راكيش تاور وندي باشا زور سباس عندكم كوتا برشار تعالي دكم لقل ام جيانا دان كلا راسي دي حد بي ولا سوشيال ميديا همان جيانا تبي يعني حز يعني هندي غوران كاري هبي ولا سوشيال ميديا ولا با سرت على والله هي بري من جياني روجانا بي تنتكلم عني استا كسبنا وبانكا كان او كسانه زيات اكتيف بن كجياني روجاني خوان دادن انك او كساني كاب فيك دادن يعني دتنا دي شي زور بنا وبانغو او كسان هندك كس هي دستي بيناغا بمجاني يعني روجانا بي تنخوش زيات تشجلا بينينا كي وردغري سباس دكم براي من الشرع يعني جاني الرجانت لقل سوشيال ميديا يقبي جاوز نبي اتو شهر وايا بلانس بي امنيش دلم امنيش لقل ايوه زور زور سباس لقل تاني بنيراني عزيز لبرغرام روجاني زانكو خو عافيس براسی کشکی زور زور خوش لنا زنکوی جان هولیر
بیان یکی باران یک دهات بخوای گوتم ناتوانم اورو پروگرام کشم تو مارکن بلان بلان راستی ده استا کشکا زور زور خوش و گونزا و لبوت سوریش استا شو کده بینین کجمیر تقریبا دوانزه و تاریک اک بیز دقیقه دی بی لکاتی هاد ندروی خطابی اکانه لرس ایمش توری ابروی پروگرامی روزانه زنکو برای من کسایتی زور زور گرینگه که لجیان راستی خود داد چی کسایتی اک بکردینی لە سۆشال میدیا هەمان کەسایەتی بەکاری واتە هەندێ شت نەکەی کەوا لە ژیانی ڕاستیدا نەدبی تەنها لە سۆشال میدیا هەتبی چۆنی وابە ئەمە ڕای خۆمە بەڵام دەمەوێت زیاتر ڕای جیاوازی قوتابیانی زانکۆ جیان هەولێر وەربگرم سەبارەت ئەم تەوەرەی ئەمڕۆی پرۆگرامی ڕۆژانەی زانکۆ ئینشاءڵڵاه هەفتەی داهاتوش قوتابیانی قۆناغی یەکەمی زانکۆ جیان هەولێر دێن وا دەست بە داوامی خوێندنی خۆیان دەکەن ئەمەش وا دەکات زیاتر قەرەباڵغێکی زۆرتر لە ناو زانکۆدا ڕووبدا زاری به باشی لگو ما به وفای عاشق به مالی دنیا خوشبختی و صفای دو دناله و کونه اما زبت اگو که من که عمری خون به تو دا و سیبی نکه ساده بوره سلاو که آقا بخیر بید عزیزید کک شدی او کسایتی که حتی لجین روژان خود لزن که لماله و لگبره دنانت همان او کسایتیه که لە سوشال میدیا حتی بکاری دینی یا نخیر؟ به نسبه سوشال میدیا با اکید بله برای مثلا ما و رسمانه که مثلا پوست دکم نشی دکم شتگ نیه بله دور بید لواقع ای خوم تارادیک بله یعنی پیوندی با کسایتی مو هی یعنی دتوانید مثلا اگر بیت نا پروفایل کم و کسی بیت نا پروفایل کم و خوێن نوب کات بۆ کەسایەتیم لەسەر ئەو پۆستانەی کە کردوومە نەک مەسەلە من هەندێک پۆستم کرد بێت هەندێک ڕەسمم نەشر کرد بێت پەیوەندی بە ژیانی واقعی خۆم نەبێت با بڵێن هەندێک شتی تابعی بێت هیچ برادرێکت هەیە کەوا لە ژیانی ڕاستیدا دەیبینی بە شێوازێک دەردەکەوی کەچی لە ژیانی سۆشال میدیاش برادرتە فۆلۆتە یان ئیتر بە هەر جۆرێک بی کە دەیبینی ژیانێکی تاو جیاواز دەردەکەوی ئەو هیچ کەسێکی وات بینیوە؟ ئەکید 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 ڕۆژانە دەبینم ئەوە کابرا بخۆیت مەسەلەن ڕەسم دەگرێت بۆ هەر نوعەک پۆستی دەکا بۆ زوانی ئەو شتەی شترە بەڵام هەندێک جار دەبینی هەندێک شتی نووسیوە یان هەندێک مەوقیفی مەسەلەن هەندێک قسەی با بڵێن نووسیوە زۆر پێچەوانەی مەبدەی خۆیتی پێچەوانەی با بڵێم کەسایەتیتی لە دەرێ ئەمە شەرت نییە خراپ بێت ئەو شتێک کە دەیڵێت یان بەڵام پێچەوانەیە لەگەڵ واقعی ژیانی خۆیدا تاو لەگەڵ ئەوەی کە هەموو مرۆڤێک لە ژیانی خۆدا هەرچی هەیە لە سۆشال میدیا هەماش هەبی بە خودای هەمووان شت نییە یعنی هەموو کەس وەکو یەک زۆر کەس هەیە یعنی فەیک دەرەچی با بڵێن زۆر جیاوازی هەیە یعنی سۆشال میدیا هەموو کەس هەوڵ دەدا لە ناو سۆشال میدیا خۆی بە جوانترین شێوە پیشان بدا بەڵام لە واقعە ڕەنگەوە نەبێت زۆر زۆر سپاس دەکەم ساوت لێبێ چۆنی؟ سلام سلطان سپاس ڕێز پروگرامی ڕۆژانەی زانکۆ بەڵێ تەوەرمان تایبەتە بە کەسایەتی ئەم کەسایەتی کە ئێستا هەتا لە ژیانی ڕۆژانەی خۆت هەمان ئەو کەسایەتیە کە لە سۆشال میدیا دەهاتە یان نەخێر بەخوای من بەخۆم عادەتەن کەم بەکاردێنم یعنی ئەوانەی کە مەسەلەن مەشهورن فەیسبوک و ئەوانە هیچیانم نییە کاونتە چی تایبەت لەوانەی هەم بەسەوەندە بەکار دێنم بۆ دووری لە سۆشال میدیا دوور نیمە وەکو دووری یعنی هەیتم وەکو ئەکاونتی شخصیم هەیە بە زەوەندە بەکاری نێنم لۆ زۆر بەکاری نێنی ئێستا دەبینین زۆر خەڵک زۆر بەکاری دێنی بەڕاستی یعنی تەوریشمان ئەوەیە لێرەدا کە خۆت ژیانێکت هەیە لە ڕاستیدا کەچی دەچی لە سۆشال میدیا ژیانێکی تر بە دەردەخەی یان کەسایەتیکی ترت هەبی ئەمە لێرەدا پرسیارەکە داوە خۆت یەکەم جار دەمەوێت بزانم بۆ بە کەمی بەکاری دێنی و دووەم جاریش خۆت کەسایەتیکت هەیە لە سۆشال میدیا و لە ڕاستی هەمان شتە یان بە نسبەت کەم بەکارهێنانەکەی لەوانەیە لە بە ئینشیغالاتی دیکە بیتن دەبینی زاروێ ئەو مەجالت نابیتن بەخۆش دەزانی ئەو یعنی سۆشال میدیا و شتیوە هەر ئەوەندەیە کە بەکاردێنە کاتێکی زۆرت لێ دەباتن هەتبی پێویستە هەتبیتن بەڕاستی یعنی لە کاتی ئێستا یعنی شتیوە لە نییە برین نەدبیتن پێویستە هەتبی بە زۆر بەکارهێنانی پێویستە یعنی سنوورێکی لە بەخۆت دابنێی تاثیر لە هەموو شتە چی نەکە دەژیانت بەڵێ خۆت لەگەڵ ئەوەدای کە مرۆڤ هەمان کەسایەتی هەبێ لە سۆشال میدیا لە ژیانی ڕاستیدا یان زۆر جار دەبینی کەسێک بە شێوازێک دەردەکەوی کەچی لە سۆشال میدیا بە شێوازێکی تر دەکەوی خۆت چ ڕاچیە لەسەر ئەم مەوزوعە بەخۆی کاکڕ بێت ئینسان شەرمی بکەسایەتی خۆی نەبیتن بەخۆت چی کوڕی چی لە سنەتەوە چی لە چ قەومیەتە چی لە چ عەشیرەتە چی هەر خۆت بە یعنی زۆر زادەبینی خاسەن لەلایەنی مادی ئەوە دەبینی
كسك دبين لجياني روجاني لواني اشتا شي والج نبيتن انت قرجك بالضبط بالضبط تلا روي جلو برك بي تلا روي سياره وموبايل او شانه بيتن اتو كوي او بو شانازي بخطوه بك او قدرتوا يعني بيجنا كبا زورش كاتك مساله كردي هنا انا خو ما دي باتي دروي كرتا بالفعل لو خاصا اوش يعني خاصا لو زماني للسوشيال ميديا وشوا او شان هر زور زور بديار دك بس اخر كتو كسك دبي بنيران يا عزيز اما زور جار كسك دبينين للراسيله دزانين كچونه بلام كل السوشيال ميديا دبيني وشي امبرام قلتي باتي درو سي كردي ادري باتي درو زور كرتا يعني مساله كلي لا دروني بلام همان كسايتي تبي زور زور باشر لبروي لتاوي خلق جدا قيمه زيارتر دبي براسي لبروي من بد بينم كاستا همان كسايتي على السوشيال ميديا بد بينم همان كسايتي او كاتي لو انا بساوي كي جوانت تماشات كما بتاكيد بتاكيد يعني او دست باري دروج براسي بتاكيد تو روك لا رجاني روجانا روك بخلق بشاندي لويش لا ناو سوشيال ميديا روش دي كان بيبشان دي او شهر دسته باي دروي بتاكيد زر زر سپاس دكم دسته كانت خوش زر خوش حابم عزيزي بردامي لقلو بنراني عزيز برادر كتير من لقلا استاو تبي سلام الله توش باشي سلام الله عزيزي ام كساتي كجلجاني روجانا ده كساتي استا همانو كساتي كلا سوشيال ميديا ده حتى يان جاوازا همانو كساتي هر او کسایتی که خون مثلا لجانی روزانم دا بکاری دینم هر او کسایتیش دادنیم لسوشال میدیا یعنی من هر خون مو یعنی پیوزنا که کسی کتر بیم لسوشال میدیا یعنی چند گرینگه انسان که لجانی خوی دا چی هبه چون به چون نبه چون رفتار که لسوشال میدیا شماش دیه بید تا سن گرینگه با والله اشتا چی گرینگه یعنی براسی مثلا تو لجانی روزانه دا او کسا بی که خوتی و لە سۆشال میدیا پێش ناکەم مەسەلەن شتێکی زیاتر دانی یان خۆت بە کەسێکی زیاتر بەدەر بێخی یعنی تۆ هەر خۆتی و پێویستە هەر خۆشت بی یعنی گۆڕانکاری بەسەر کەسایەتی خۆت نێنی مەسەلەن زۆر کەسمان هەیە لە ڕۆژانی تایبەتی هەر لە ناو زانکۆ یعنی ناوە کەسایەتێک خۆ نیشان دەدەیان ناسم بەڵێ ناوە کەسایەتێک خۆ نیشان دەداتن کە چی مەسەلەن لە ژیانی ڕۆژانەدا ئەو ژیانە و ئەو کەسایەتی نییە یعنی لە زانکۆ ئەو شتە زۆر زۆر هيا دبيني زور دبيني والله زور بتاعي خوم دبيني مش تزورة أم ديار ديت شون دبيني والله إيش تشين عشيرنا عشيرنا أري والله زور زور سباستا كم سلام عليكم سباستا كم خوش تريستي سلام عليكم سلام تاني بي شونن سر شو بخير توري أمروي برنامج روجاني زانكو سبارد با كسايتيا أو كسايتيا كلا سوشيال ميديا حتى همان أو كسايتيا كلا جاني روجاني خودا بكار ديني وحتى بله طبعا همو انسان یک جانی که تایبت بخوی هیا به شخصی خوی هیا بله او جانی که لا جانی راستقینه خومو لا گل اوی که لا سوشیال میدیا ده بکاری دینیمو همه نفسی شتا بله هیچ پیوس ناکه که امن تواوی واقعی جانی خوم لا سوشیال میدیا ده پخش بکم و دورو برم پیوزانی زور جا لوانه دلالت لوی بدا که هندک لو حالتانی جانی خود روی داوا هز دکه یان حز بکی دای بنیتو بلای بکی تو او ناگینه که بزبط یعنی جانی خوتا یا خوشی بی یا نخوشی بیتن واتا تو همان کسایتی تیه بلام بیوستید بونیه که هموش تک لجانی خود دل سوشال میدیا بدر بخی بله حسابکت پابلیک یان تایبتا بونم نه هندی کسی حساب پابلیک او مشتی چی خوی دادن هندی کسی که تایبتا تنها او کسانی که لجیان راستی خوی ده هیو و هر وحال لجیانی سوشال میدیا ده هیچه اتو چو کامی هندک حسابم پابلیکه و هندک شی تایبتا تا چند لگلا و دای حساب تایبت بیان پابلیک بله سر اما جگلا وای ک ایشی کی هیا موهی بی کی هیا بهره کی او جیواسه بلام بونم نه کسی که جیانی راستی خود اتی برادری کی هبی لسوشال میدیا شمام برادری هبی بخوی هندک برنامج هیا و دخواز یعنی هیچ پیوس نکه اون دب پرایفت بی یعنی عادیه پابلیکی جبید و دومینش تیش دگرته سر شخصی خود یعنی چون بکاری بینی حتی هیا پرایفتی شب بلام نه تانی بدزوانی بکار بینی تن زور زور سپاس دست کنده خوش بی حالا بینرانی عزیز بم شوی گشتی نه کتایی پروگرامی امروی روزانه زنکو بلام پیش شوی کتایی و پروگرامه که خون بینم دمیو یک دو قصیب کم سبارت با کسایتی نمونه یک بین ما که زور جرده بینین کسانی که لە سوشال میدیا بناو بانگن هاوسر یک ترن ایتر بجور یک درده کون که خلق یک دی بینی دلی او کسانه چون درده کون چی جیانه کن هید اما شوا دکات که کاریگری بکات سر درونی ام بینرانه که ام کسایتیانه هیانه بوی دلیم چون بی خود با چی کسایتی که تیه لجیان روجانه خود لزنکو لدرو لعیش لکار لهر شوین یک بی چون بی وابا چون بی خود با زور سپاس که تا استالگل ما بون زنکو جهان کردستان آبادان خواتان لگل.